لا بەردەرکی سەرای شاری سلێمانین لە بەردەمی یەکێک لەو کۆشکانەی کە ماوەی چەند ساڵێکە ئیشی فرۆشتنی ڕۆژنامە و کتێب دەکات. دەمانەوێت بزانین تا چەند لە ئێستاە وەکو ساڵانی پێشووتر خوێنەری ڕۆژنامەکان هەیە و فرۆشتنی ڕۆژنامە وەکو ساڵانی پێشوە و کاریگەری تۆڕە کۆمەڵاتیەکان چییە لەسەر خوێندنەوەی ڕۆژنامە و فرۆشتنی ڕۆژنامە بە بەراورد بە ساڵانی پێشوو. ئەمە دەچینە لای بەڕێز کاک موحسین کە ماوەی زیاتر لە 28 ساڵە کاری فرۆشتنی ڕۆژنامە و کتێبە لە بەدەکی سەرای سلێمانی. کاک موحسین ئەم کاتە باشەگەر فەرموویت ئێرە پێمان بڵێ ماوەی چەند ساڵە بەڕێز لێرەیە یا لە شوێنێکی دیکە بووبێتی پێشتر کە کاری فرۆشتنی ئەو ڕۆژنامەناکی کە ئاگادە دەستی دۆتۆ ئەیگەینتە دەسیاڵە. بەڵێ سەرەتا بەخێراتتانەکەون لە ساڵی نەوەیەکەو خەریکی پیشەی ڕۆژنامە فرۆشتنم سەرەتا لە لێرە بووم. ئەو کاتێ ئەم شوێنی کە ئەسی ئەمە باخچێ بەریدەکە بوو لە تەنیش بەریدەکە لا دوکانەکەی حاجی عەلی سەعاتی و محەممەی حاجی خەدری تگنانی ئەلێ جەریرەوشتم دانا هەتا ئیت ئەم ساڵانە کراکە ئەوە بوو بڕیاریانەکە کۆشمان بۆ دروستکەن و الحەمدوللا تر ئێستا خوا بەزیابێت لە چاو ئەوە زۆر ئەوە ناڕەحەر و بەخوا ئەوش کە هەموو ڕۆژێ لە بەرباران و سەرما و گەرما و ناڕەحەتی ئەوان و هەچەند ماڵی ئەوان ژاوێ زۆر هاوکاری منیان کرد ئەو دوکانانەی نزیک من زۆر زۆر پیاوەتیان بەڕاستی لە بەرچاوم هەتا هەتا ڕۆژی قیامەت ئیتر ئەم کۆشکان بۆ داناین ئێستا تقریبان ئەمە باشە بەس هەر خۆم بەخوا ماندوومی تر نزیکەی بڵێ بەڕێز پێم بڵێ بۆن منە ئێستا حاوڵاتیان بە بەراورد بە ساڵانی پێشوو بۆن منە سەردانی بەڕێستەکەن بۆ کڕینی ڕۆژنامە و گۆڤار یا خۆ دەگەێت پێ ما بڵێ سەردەمی زەڕینی وەڵڵاهی کاتی بەڵێ کاتی خۆی ڕۆژنامە لە ساڵ بڵین لە 2000ەکان لە دوای 2000ەکانەوە ئیتر ڕۆژنامە جار پێشووتر هەر ڕۆژنامە لە عقلانە بوو ڕۆژنامە دێنا لە ڕۆشتی لە مەڵبەندی ڕێکسن لەوێ جەریدەمان هێنا شەدارە ئەو ڕێبازنیەوە پەیامینەوە لە مەقەرە حیدریشی لە ڕۆژنامەکانی تر هەموومان هێنا یعنی بەلێشا و هەر نەدەزانانی چۆر پارەوەەر بگریت ڕۆژنامە ئاها بوو ئەجا ئیتر ئەو ساڵانی پێشوش هەر تقریبان تا پاروپێراریش باش بوو ئێستا لە ئاستێکای بەڕاستی خوێنەر نەماوە تێوەتە ڕۆژنامە من هەموو عزاب ئەم هەموو جەریدە و ڕۆژنامە کتێبهێنمە دەرەوەی بە مۆژوورەوە خۆ ئەگەر ڕوبعی ڕوبعێکی بەفرۆشرایە ئێستا من تقریبان ئەو بارس کورسی لەسەر شانی من نە ئەمە خوێنەر نەماوە ڕاستەکەی خۆکارەکانیشی چییە؟ ئەتەرنێت دەوری سەرەکی زۆ زۆرە بینەکەکە ئێستا ئەمڕۆ ئەتەرنێت ئەمی خەتیێ و زۆربەی ڕۆژنامەکان پێیجانەیە ئەو لێەوە سوودەوە وەرەگرێت و ئیتر ڕۆژنامەکە ناکرێت پێویستێکی بەوەیە ڕۆژنامەی ئەلەکترۆنی جێی بە ڕۆژنامەی کاغاز لێش کردو و ینی خوێنەری وای نەماوەجا وەکاری کتیشەوەیە متمانش نەماوە یعنی ڕۆژنامەکان ئەمنیان نووسی و بهێنیان و بردیان و ئەم لەوی وەرگی ئەو لێگرێ هەرێکی هەر ماشێ دەگە لەگە چوار ڕۆژنامانی هەرێکی بە نەوێک ئەێڕازێنێتەوە خەڵکیش بەخوا ڕاستەکەی متمانش دەوری خۆی هەیە متمانش نەماوە دەست خۆش بە زۆر سپاس بۆ بەڕێزڵێ هاڕیانەگەر ئەوی کە گوێبیستی بوونەوە بووکە سەبارەت بە خوێنەری ڕۆژنامە ئەو بە ڕێزە باسی لێ کرد کە ماوەی نزیکەی 28 ساڵە لێرە سەرقاڵی فرۆشتنی ڕۆژنامەیە دیارە هۆکارەکانیشی باس کرد کە بەتایبەت تۆڕە کۆمەڵاتیەکان کاریگەری زۆری خسۆتە سەرەوەی کە خوێنەرکەم بێتەوە بۆ ئێستا لە ڕێگەی تۆڕە کۆمەڵاتیەکان و هاوڵاتیان دەتوانن ئەوانەی کە بە دوایدا دەگەڕن یاخود هەواڵ و زانیارەکان زیاتر بەردەستیان کرد.